نەخۆشی تورەکەی ئاوی چییە؟ لە ئێستادا تا چ ڕێژەیەک لە نێو سەگە بێلانەکان لە سنووری پارێزگای سلێمانیدا بە تایبەتی بەربڵاوە؟ چۆن دەکرێت تاک خۆی بپارێزێت لە بەرکەوتن بەم حاڵەتە، یاخود چۆن دەتوانین بڵین مرۆڤ یاخود ئێمە کاریگەر دەبین بەو حاڵەتە تەندروستی کە لە نێوان سەگە بێلایەنەکاندا بوونی هەیە؟ توێژینەوەیەک لە سلێمانی ئەنجام دراوە سەبارەت بەم حاڵەتە و لێکەوتەکانی، هەروەها ڕێژی توشبوونی سەگە بێلانەکە. من گفتوگۆیم بابەتە لەگەڵ دکتۆر عەبدوڵڵا ئەحمەد حەمە، پسپۆڕی مشەخۆرە پزیشکیەکان دەکەم کە ڕاستەوخۆ لە ستۆدیۆ لەگەڵ ئێمەدا ئامادەیە. دکتۆر گیان بەخێربێی، سپاس بۆی لەگەڵ ئێمەدا ئامادەی. دکتۆر، دەمەوێت سەرەتا لە توێژینەوەکەوە دەست پێ بکەین، باسێکی ئەم توێژینەوەمان بۆ بکە چی لە خۆ دەگرێت؟ بەڵێ، سەرەتا بە ناوی خوای گەورە. سوپاس بۆ جەنابتان کە ئەو دەرفەتەتان دا بە ئێمە تاکو بتوانین بەشدار بین. بەیانیتان باش، بەیانی جەنابتان و هەموو بینەرانیش باش. هیوادارم بتوانین سوودێک بگەیەنین لەم تەوەرەیە. ئەوەی ڕاستی بێت ئێمە هەڵساین، هەڵبەتە من مامۆستام لە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی و سەرۆکی تیمێکی توێژینەوەم و یەکێک لە خوێندکارەکانی با بڵێن کە خوێندکاری دکتۆرایە و من سەرپەرشتیارێکم لەگەڵ دکتۆرێکی تری بەڕێزە، هەڵسان بە ئەنجامدانی توێژینەوەیەک لەسەر ئەوەی بزانێکین سەگە بێلانەکان یاخود سەگە بەرەڵاکان کە پێیان وترێ stray dog لە شاری سلێمانیا، هەڵبەتە بووە بە دیاریدە و خۆشبەختانەش شارەوانی سلێمانی و لایەنە پەیوەندیدارەکان لە هەوڵی چارەسەران و ئەونەی من ئاگادارم ئێستا shelter ێکیان دروست کردووە لە عەربەت و خەریکی کۆکردنەوەی ئەو سەگانەن. ئێمە لە ڕاستیا هەڵساین بەوەی بزانێکین ئەم سەگانە چەنێکیان نەخۆشن و بە تایبەتی ئەو نەخۆشیەی کە پێی وتێ تورەکەی ئاوی کە نەخۆشیەکی لە ڕاستیا ترسناکە و پێی وتێ silent disease، واتە نەخۆشیەکی بێدەنگ یان کپ یا بێدەنگ، بە واتای ئەوەی کە بەرکەوتوو یا توشبوو بە نەخۆشیەکە نازانێت تا ئەوەی کە لە جەستەیا، لە شوێنێ لە جەستەیا، لە ئۆرگانێ لە ئۆرگانەکانی جەستەیا کیسێک دروست ئەبێت و حەجمی کیسەکە وردە وردە گەورە ئەبێت، دواجار لە ئەنجامی گەورەبوونی کیسەکە نەخۆش با بڵێن ماکەکانی دەرەکەوێت و نیشانەی نەخۆشیەکە دەرەکەوێت. بۆیە نەخۆشیەکی ترسناکە. ئێمە هەڵسان بە ئەنجامدانی توێژینەوەیەک و ئەو خوێندکاریە دکتۆرامان با بڵێن کە لێبڕاوانە، هەر لێرەوە دەستخۆشی زۆری لێ یەکەم، هەڵسا بەوەی کە screen ێک بکات، واتە بگەڕێت sample کۆکاتەوە کە نزیکەی 500 sample ی کۆکردەوە لە پاشەڕۆی سەگە بێلانەکان و بۆمان دەرکەوت کە نزیکەی 25% ئەم سەگانە هەڵگری ئەم نەخۆشیەن، کە لە ڕاستیان نەخۆشیەکە پێوتێت تورەکەی ئاوی، بەهۆی کرمێکەوە نەخۆشیەکە دروسە بێت، بە کرمەکە وتێت Echinococcus granulosus ناوە زانستیەکەیەتی، کرمێکی شریتیە لە ناو ڕیخۆڵەی سەگ ئاژی و ئەم کرمە توانای فڕێدانی زیاتر لە 2000 هێلکەی هەیە ڕۆژانە. ئینجا گەر بیێنینە بەر چاوی خۆمان هەر یەکێک لەم سەگانە کە توش بووە ڕۆژانە 2000 هێلکە فڕێباتە دەرەوە و هەر کەسێک، هەر مرۆڤێک، هەر ئاژەڵێکی با بڵێین ماڵی وەکو مەڕ و بزن و ئەسپ و گوێدرێژ و یاخود ڕەشەوڵاخ و هەر جۆرێک لەمانە بیخوات تووشە بێ، ینی وەکو مرۆڤ. ئیتر ینی بەڕاستی من نەخۆشیەکە بنەبڕکردنیشی یاخود چارەسەرکردنی تاکو ئێستا ڕێکاری عملیات یعنی تاکە ڕێکارە بۆ بنبڕکردنی نەخۆشیەکە. یعنی نەخۆشیەکی ئاسان نییە و جێی ئەوەیە کە هاووڵاتی ئێمە ڕۆشنگەرایی هەبێت لەسەر ئەم نەخۆشی. باشە دکتۆر، ئەمەوێ بەوردی باسی نەخۆشی تورەکەی ئاویمان بۆ بکەین، چۆن لە نێو ئاژەڵەکاندا بەربڵاوە، چۆن دەتوانین بڵێین نیشانەکانی ئەم نەخۆشی وەخت بەرکەوتن بەم نەخۆشیە لە مرۆڤێکدا دەردەکەوێت؟ هەڵبەتە ئێمە بۆ ئەوەی بزانێکین گرنگی هەموو نەخۆشیەکان بزانین پێویستە بزانین سوڕی ژیانی ئەو زیندەوەرەی تووشی نەخۆشیمانەکە چۆنە، چۆن سوڕی ژیانی تەواوەکات، لە کوێوە دەست پێکات و لە کوێ تەواو بێ. بۆ چارەسەریش هەر ئەم زانینی سوڕی ژیانی هەر زیندەوەرێ زۆر گرنگە بۆی بزانین بتوانین سوڕەکە بپچڕێنین، قەتعی کەین. تەبعەن وەک ئاماژەم پێکرد ئەم کرمە کرمێکی شریتیە لە ڕیخۆڵەی سەگاژی یاخود لە ڕیخۆڵەی عایلی سەگیەکانە، بۆ نمونە گورگ و هاوشێوەکانی. جۆرێکی تریشمان هەیە لە ڕێوی ئاژی کە ئەو جۆریان خەتەرترە. خۆشبەختانە لە وڵاتی ئێمە ئەو جۆریان تاکو ئێستا دوو case تۆمار کراوە، ینی لە عێراقا، کە ئەویان ئاسان نییە چارەسەری و بە malignant disease ناسراوە، نەخۆشیێکی. ترسناکە و خراوەتە ڕیزی نەخۆشیە ترسناکەکانی وەکو سەرەتان. چۆن ئەم نەخۆشیە گوێزرێتەوە؟ وەک ئاماژەم پێکرد لە ناو ڕیخۆڵەی سەگەکە کرمەکە هەیە و ڕۆژانە نزیکەی 2000 هێلکە فڕێداتە دەرەوە هەر کرمێک یعنی ئێمە بەڕاستی ویستمان بزانێکین هەر لە سەگێکا چەند کرم هەیە ئەمە پێوتە intensity بزانێکین لە ڕیخۆڵەی کرمێکا چەند سەگەیە جاری وایە گاتە هەزاران کرم لە ڕیخۆڵەی سەگێکا هەزاران کرم هەیە و هەر کرمێکیش 2000 هێلکە بتوانێت فڕێباتە دەرەوە یعنی ئەمە ڕێژەیەکی زۆر زۆرە تەوەقع ناکرێت بەڵام لەبەرەوەی کە ئێمە نەمانتوانی ڕێگەمان بە خۆمان نەدا کە سەگەکان بکوژین چاوەڕێمان کرد گەر لایەنێک ئەو کارە ئەنجام بدات و پێرمشتنێکی ئەخلاقی هەبێت هەر کاتێ ژیانی مرۆڤ بکەوێتە خەتەرەوە حتمما ڕێکاری ترێ گیرێتە بەر بەڵام ئێمە نەمانتوانی ئەو کارە بکەین ئەم هێلکەی فڕێیرێتە دەرەوە ئەچێتە ناو ژینگە ئەوەی ڕاستی بێمە توێژینەوەکەمان زیاتر لەسەر ژینگەیە یعنی پیسبوونی ژینگە بەهۆی زیندەوەرە بایۆلۆجیەکانەوە کە هێلکەکە فڕێیرێتە ژینگە ئەکرێ لەسەر سەوزایی یاخود لە سەر خۆڵ مرۆڤ بەهۆی خواردنی سەوزەوە یاخود بەهۆی دەستێوەدان لە soil و گڵ و خاکەوە لە کاتی سەیران و ئەمانەیە هێلکەی کرمەکە بچێت لە دەستی ئەو لە کاتی خواردنە هێلکەی کرمەکە بخوات و کەسەکە تووشە بێت تووشی کیسێکە بێت لە شوێنێ لە شوێنەکانی جەستەیە زیاتر ئەو شوێنەی کە با بڵێن ڕێژەیەکی زۆر کیسی تیا دروستە بێت جگەرە کە لە سا نزیکەی شەستی کەیسەکان لە جگەرا دروستە بێ دواجار سییەکان دێن و دواجار مێشک بەشێکی ترە لەو شوێنانەی کە ئەکرێ کیسەکەی تیا دروست بێت واتە هەموو شوێنێکی جەستەی ئێمە معرضە ئەو کیسەی تیا دروست بێت بە هەمان شێوە ئاژەڵەکانی تر وەک ئێمە تووشە بن یانی ئەوانیش گوێزەرەوەی نەخۆشیەکە نین بەڵکو ئەوانیش یانی وەک بڵێ قوربانی نۆکو ئێمە تەنها سەگ هۆکارە بۆ گواستنەوەی نەخۆشیەکە و ئێستاش کە فەسڵی سەیران و گەشت و گوزارە هاووڵاتی ئێمە بێ هۆشیار بێ بێ ئاگادار بێ ئێستا سەگێکی زۆر لە شاری سلێمانی و لە شوێنەکانی تریشا هەیە واسنە ناو پارکەکان واسنە شوێنی سەیرانگاکان پێویستە ئێمە لەو شوێنانە کە دانیشین ئەگەر ڕایەخمان پێ بێ زۆر باشە و ئەگەر ڕایەخیشمان پێ نەبوو ئەبێ ڕعایەتی ئەوە بکەین کە دەست شۆرین لە پێش خواردنا یەعنی کارێکە لابد ئەبێ ئەنجام بدرێ زائیدەن شۆردنەوەی سەوزە و سەوزەوات بە هیچ شێوەیەک نابێ بە با بڵێین بە نەشۆراوی بخورێت. باش ئەمە تۆ باسی فاکتەرێکە کرد ئەویش بەرکەوتنە بە چۆن بڵێی هێلکەی ئەم کرمە کە لە ڕێگەیەوە ئەم گرفتە بۆ مرۆڤ دەگوازێت تەنیا ڕێگەی گواستنەوەی تەنها ڕێگەی گواستنەوەیە تەنها لە ڕێگەی پیسایی سەگەوە هیچ لیکی سەگ بۆ نمونە؟ نەخێر یەعنی ئەکرێ سەگ هەڵگری کۆمەڵێ نەخۆشی تر بێ لیکی سەگ و یاخود دەردراوەکانی تری جەستەی سەگ هۆکار بن بۆ نەخۆشی تری ڤایرۆسی یان بەکتریایی کە ئەو بابەتەکەی من نییە من لەسەرەوە قسە ناکەم. ئەمەش باسی ئەوە کەین یانی تەنها لە ڕێگەی ئەم نەخۆشیە تەنها لە ڕێگەی پیسایی سەگەوە گوێزرێتەوە. زۆر باشە دکتۆر کەواتە مرۆڤ چۆن بتوانێت خۆی لەم حاڵەتە بپارێزێت؟ یانی تۆ ئاماژەت بە دەست شتن کرد بەڵام ئێمە دەبینین یان ئێستا بە ڕێژەیەکی زۆر سەگی بێلانە لە نێو کۆڵانەکاندا لەسەر شەقامەکان بوونی یعنی هەندێک جار بەرکەوتنی ڕاستە خۆمان هەیە لەگەڵ ئەم سەگانە و پاشماوەکانیان و پیسایەکانیان. ڕاست لە ڕاستیا خۆی ئەمە پلانێکی درێژخایەنی ئەوێت یانی هەندێک وڵات خۆشبەختانە ئەم نەخۆشی تیا نەماوە چونکە پلانی درێژخایەنی ستراتیژیان داناوە بۆ بنەبڕکردنی ئەم نەخۆشیە ئەم نەخۆشیە چۆن سەگ تووشە بێت یانی ئەبێ ئەو خاڵە بدۆزینەوە بۆی بەلانی کەمەوە ئەو سەگانش کە بێلانن توش نەبن لە ڕاستیا سەگ لە ئەنجامی خواردنی کیسەکەوە تووشە بێت یعنی ئەگەر بێت کیسەکە بخوا ئینجا تووش بەڵێ یعنی سوڕی ژیانی ئەم کرمە بەم شێوەیە ئەگەر بێت و سەگ کیسەکە نەخوات کە لە ئەندامە فڕێدراوەکانی حەیوانی تووشبووەوە با بڵێن لە قەسابخانەکانە یاخود ئەو کەسانەی کە لە دەرەوەی قەسابخانە ڕەسمیەکانە ئاژەڵ سەرەبڕن کاتێ بینی جگەری حەیوانەکە کیسێکی زۆری پێوەیە ئەو فڕێدا و سەگیش ئەیخوات ئەو کاتە سەگەکە بە هەزاران کرم لە جەستەیا دروست ئەبێت لە ڕیخۆڵەیا دروست ئەبێت یانی ئێمە بۆ بنەبڕکردنی ئەم نەخۆشیە لایەنە پەیوەندیدارەکان پێویستە لە قەسابخانەکانە محرەقەی طبی هەبێت ئەم پاشەڕۆانە کە کیسی ئەم کرمەیان لەسرە پێویستە بسووتێنرێن و بە هیچ شێوەیە نابێ فڕێ بدرێن و سەگە بەرەڵاکان یعنی بتوانن بیخۆن. تا ئەو مەحرەقەیە نییە لە قەسابخانەکانی لای خۆماندا؟ لام وابێ هەیە لە هەندێکیانە. بەڵام ئەکرێ بڵێن لە ئاستی پێویستدا نییە. لە هەموو شوێنەکانی با بڵێن لە هەموو قەسابخانەکانان نییە. لە دەرەوەی شاران نییە، بۆ نموونە لە پێنجوێن نییە، بۆ نموونە لە هەڵەبجە پێناچێ هەبێ. با من داتایەک نەدەم کە ڕاست نەبێ، بەس من یانی لە 2003 و 4 خۆم ئیشم لەسەرەوە کردووە لەو کاتانە نەبوو. بەس پێم وایە ئێستا لە قەسابخانەی گشتی قەرەگۆل کە بریتە لە سەربەرگەیەکی زۆر گەورە لەوێ هەیە خۆشببختان. باشە دکتۆر من ئەمەوێ بزانم لە توێژینەوەکەی ئێوەدا ئاماژە بەوە کراوە ڕێژەی توشبوونی سەگە بێلانەکان لە پارێزگای سلێمانیە بە گشتی چۆنە بەم نەخۆشیە بە تورەکەی ئاوی؟ بەڵێ تەبعەن ئێمە وەک ئاماژەم پێ هیچ حاڵەتێکی گواستنەوەی بۆ مرۆڤیش هەیە ببورە؟ تەبعەن ئێمە من ئاماژەم بەوە کرد توێژینەوەکە ئێمە لەسەر ژینگەیە پیسبوونی ژینگە بە سەرچاوە بایۆلۆجیەکان. ئێمە هاتوین screen ێکمان کردووە یاخود survey یەکمان کردووە لە ناو سەگە بەرەڵاکانە نزیکەی 500 سەگمان وەرگرتووە لەم 500 سەگە نزیکەی 100 سەگیان توش بووە بەم نەخۆشیە یعنی لە سا نزیکەی 25ەکە 24 point شتێک دواجار هاتوین لە خۆڵ sample مان وەرگرتووە لە شوێنە جیاجیاکانی شاری سلێمانی یانی ئەگەر حەزەکەم ئاماژەیەکیشی پێ پێ بکەم یانی researcher ی ئێمە لێرە قوربانیە چونکە من نەخۆشیە بەڕاستی ترسناک یانی بۆ ئەو توێژەرەکەش کاتێ تۆ لەسەر هێلکەی ئەم کرمە ئیشەکەیت و بە مایکرۆسکۆپ بۆ یەگەڕێت و هەڵبەتە ئێمە تەکنیکی زۆر باڵاتریشمان بەکارهێناوە بە PCR ش confirm مان کردوێتەوە دڵنیا بووینەتەوە لەوەی کە ئەو هێلکەیە هێلکەی ئەو کرمەیە کە ئێمە بۆ یەگەڕێن لە خۆڵا لە سا پێنجی sample ەکانمان positive بووە. یانی خۆڵی سەرچاوەیەکە بۆ گواستنەوەی هێلکەکە لە سەوزە نزیکەی لە سا حوتی یاخود لە سا نۆی حوت بۆ نۆ با بڵێن range ەکە لەو بینایە بە پێی شارەکانە گۆڕێ positive بۆ ئەنی ئێمە هەڵساوین مەسحێکی زۆر گشتیمان کردووە و لایەنی پەیوەندیدار بە تایبەتی تەندروستی سلێمانی و veterinary سلێمانی ئەتوان سوود لەم توێژینەوە ئێمە وەرگرن و کاری لەسەر بکەن. باشە دکتۆر من چۆن بزانم کە وەکو تاکێک وەکو مرۆڤێک تووشی ئەم حاڵەتە بووم بۆ نمونە بەرکەوتنم لەگەڵ پیسایی سەگە بوو بێت یاخود خۆڵێک کە ئەم هێلکەی تێدا بێت چۆن بزانم نیشانەکانی دروستبوونی تورەکەی ئاوی لە جەستەی مندا هەیە. هەڵبەتە ئاماژەم پێکرد لە سەرەتاوە ئەم نەخۆشیە هیچ نیشانەیەکی نییە. هیچ نیشانەیەک. هیچ نیشانەیەکی نییە لەبەرئەوەی تورەکەکە کیسێکە کیسێکی ئەستورە و دوو سێ پەردە دەوری داوە یەکێ لە پەردەکان لە لە host ەکە خۆی دروستە بێ ینی لە خانەخوێکە خۆی دروستە بێ دەورێدا بۆیە چارەسەرکردنیشی زۆر ئاسان نییە دەرمان ناتوانێت بە ئاسانی بگاتە ناو ئەم کیسە و پێکهاتەکانی ناو کیسەکە بکوژێت لەبەرئەوە دروستبوونی کیسێک لە هەر شوێنێکی جەستەی مرۆڤێکە خودی کیسەکە نیشانەیەکی ئەوتۆ دروست ناکات، چونکە نیشانەکان لە ڕاستیا بریتین لە پەرچەکرداری جیازی بەرگری ئێمە. کاتێ ئێمە کیسێک داخراو بێت و بەرگی کیسەکەش لە لە layer ێک دروست بووبێ لە پۆشاکێک دروست بووبێ کە هینی host ەکە خۆی بێ ئەو کاتە کۆئەندامی بەرگری ئێمە هیچ پەرچەکردارێکی نییە بۆی بۆ نمونە تامان لێبێت یان شتێک لەمانە. بۆیە تەنیا نیشانەیەک بۆ ئەم نەخۆشی ئەوەیە کە کیسەکە گەورە بێ فشار دروستەکات لە شوێنی دروستبوونی کیسەکە بۆ نمونە گەر لە جگەرا بێ گەورە بێت حەجمەکەی زیاکات و فشارێک دروستەکات لەسەر جگەر ئەو کاتانە ئێمە پێزانین و ئازارمان بۆ دروستەکە و لەوانەیە بێت بە هۆی باش کار نەکردنی جگەرمان و بگەڕێن بە دوای ئەو نیشانەیە دواجار بۆمان دەرەکەوێت کە کیسێک لەسەر جگەری یان لە شوێنێکی تریا هەیە بۆ نمونە یا زۆر جار نەخۆشی ئەمە یانی ئەچێت بە دوای نەخۆشیکی ترا ئەگەڕێ ئەچێ سۆنەرێکا بۆ گورچیلەی سەیرەکەن لەسەر جگەری کیسێکەیە کە ئەو پێی نەزانی و بەدوای ئەوەشا نەگەڕاوە ئەنی نیشانەیەکی ئەوتۆی نییە هەر بۆیە یعنی نەخۆشیەکە ناسراوە بە نەخۆشی بێدەنگ silent disease نەخۆشیێکی بێدەنگە هیچ نیشانەی نییە. باش ئێستا تەنها سەگی بێلانە بوونی نییە ئێمە لە ماڵەکانیشماندا سەگ بەخێو دەکەین، مامەڵەی ڕۆژانەی لەگەڵدا دەکەین، بەرکەوتنی ڕاستەوخۆمان هەیە لەگەڵ سەگەکەدا، ئەکرێ بڵێین سەگی ماڵیش بە هەمان شێوە تووشی ئەم حاڵەتە ئەبێت؟ هەموو سەگێ تووشی ئەم حاڵەتە ئەبێ، بەڵام وەک ئاماژەم پێکرد ئەو سەگانەی کە با بڵێین پاشەڕۆی فڕێدراوی حەیوانە خۆنی حەیوانی تووش بوو. یانی ئەو کەسانەی کە خاوەنی سەگن سەگ ڕائەگرن جا لە باخەکانیان لە ماڵەوە لە هەر شوێنێکا بێ ئەبێ ئاگایان لەوە بێت هەموو. گۆشتێکی قەسابخانە کە فڕێ ئەدرێ نەیهێنن بیدەن بە سەگەکانیان یانی ئەبێ خواردنێکی تەندروستیان بدەن ئەو سەگانەی کە خواردنی تەندروست دەخۆن توش نابن هەڵبەتە ئەبێ بچن سەرداری سەردانی دکتۆری veterinary بکەن و دەرمانیان بەنێ بۆ ئەگەر پێشووتر تووشی ئەو کرمە بوون نەجاتیان بێ لەو کرمە و کرمە فڕێ بدەنە دەرەوە. واتە کوتانی پێشوەختە هەیە بۆ سەگ؟ کوتان نەک کوتان با بڵێن چارەسەر بۆ کرمەکە لای لە ناو سەگا ئەکرێ چارەسەری ئەم نەخۆشیە بکرێ چونکە کرمەکە لەوێ کیس نییە کرمێکە لە ڕیخۆڵەی سەگەکەیە کە کاتێک کرمێ لە ڕیخۆڵەی سەگەکە بێ کرێ بە عیلاج کرمەکە فڕێ بیرێتە دەرەوە. بەڵام ئەمە یەعنی ئەوە نە سەگەکە توش نابێتەوە گەر بێت و خواردنەکەی تەندروست نەبێ و گۆشتی قەسابخانەکان و فڕێدراو و توشبوو بخوام دیسان توشە بێتەوە. بەرکەوتنی نێوان سەگەکان ئەم حاڵەتە لە نێو سەگدا دەگوازێتەوە بۆ نمونە ئێستا یانی خەڵکی سەگەکەی ئەباتە دەرەوە ئەینێرێتە دەرەوە بەرکەوتنی لەگەڵ سەگی تردا هەیە ئەمە حاڵەتەکە ئەگوازێتەوە؟ نەخێر لەبەرئەوەی تەنیا یانی تەنیا هۆکاری توشبوونی سەگەکە خواردنی کیسەکەیە. وە کیسەکەش لە سەگەکەیان نییە. باشە. یەعنی بەس تەنیا حەزەکەم ئاماژە بەوە بکەم هەرچەنە لەوە ناچێ زۆر قسەکەشم بایەخدار بێ لە ڕووی کۆمەڵایەتیەوە پێویستە شوان سەگی لەگەڵانە بێت کە لای ئێمە ینی ڕێک دەقاو دەق پێچەوانێ چونکە ئەگەر سەگەکە توش بوو بێت ڕۆژانە هێلکەی کرمەکە فڕێداتە دەرەوە مەڕەکانی خۆن گژوگیا خۆن هێلکەی کرمەکەشی تایە مەڕەکان تووشە بن. بزنەکانی تووشە بێ، حەیوانەکانی تووشە بێ. یا ئێمەش ئەیان خۆین و ئێمەش ئەمەش هۆکارێکە یانی بۆ بەربڵاوبوونی نەخۆشیەکە. نا ئێمە تووش نابین. ئێمە لە خواردنی هێلکەی کرمە هێلکەی کرمە خۆم کە تووش نابین. ئێمە لە خواردنی مەڕەکەوە حتا ئەو جگەرەی کە کیسێکی پێوەیە ئەکرێ کیسەکە لێ بکەیتەوە و پارچە جگەرەکەی تری لەو لاوە بخۆیت. یا کیسەکە بتەقێت لە تەقینی کیسەکە کێشەیەک بۆ ئێمە دروست نابێت. ئیلا مەگەر هەندێک کەیسات تۆمار کراوە هەندێک توێژینەوە ئاماژەی پێ ئەکا لە کاتی تەقینی کیسەکە بۆ ئەو کەسانەی کە قەسابن ئەگەر بچێتە ناو چاویانەوە یان برینێک لە دەستیانە هەبێ یەعنی قابیلیەتێکی زۆر کەم هەیە locally لەو شوێنە کیسێک دروست بێت و ئەو زیندەوەرە بتوانێ ئەو مشەخۆرە بتوانێت گەشە بکا. ئەگنا هیچ جێی مەترسی نییە ئێمە لە حیواناتەوە توش نابێت. وتمان تورەکەی ئاوی خۆی نەخۆشێکی بێدەنگە نیشانەی نییە بەڵام بۆ من سەگێک ڕادەگرم مامەڵم لەگەڵ سەگێکدا هەیە هیچ نیشانەیەکی دەرکی لە سەگەکەدا بە من نیشانی بداکە هەڵگریم کرمەیە. ئەمەیان زیاترە چێتەوە بابەتی veterinary و پزیشکێکی veterinary حتمما لەوانەیە شارەزاتر بێت لەم بوارە. ئەبێ یەعنی ئەگەر کەسێکە سەگی هەیە بۆی دڵنیا بێتەوە باشتر وایە فەحس بۆ سەگەکەی بکا و پیسایی سەگەکەی بکا بزانێ هەڵگری ئەم کرمەیە یان هەڵگری ئەم کرمە نییە ئەگنا لەبەرەوەی کرم لە ڕیخۆڵەی سەگێکە حتا لە ڕیخۆڵەی مرۆڤیشە کاریگەریکی ئەو تۆ دیاری نییە مەگەر ژمارەی زۆر زۆر بێ ئەو کاتە کاریگەریەکانی دەرەکەوێت سەگەکە لاوازە بێت مەسەلەن هەستەکەی کە نەخۆشە باشتر وایە فەحسی بۆ بکرێت. باشە دکتۆر ئەمەی کە ئێوە کردوتانە توێژینەوەیەکە کە بابەتێکی ئاوا هەستیاری وروژاندووە با بڵین تا چەنە گرنگە ینی بایەخ بە توێژینەوە بەم جۆرە توێژینەوە و هاوشێوەکانی بدرێ و تا ئێستا لە چی ئاستێکدا بووە بۆی ئەم بابەتانە بوروژێنێت پەیوەندی بە ژیانی ئێمەوە هەیە. دەستی خۆش بێ پرسیارەکە زۆر جێی خۆیەتی هەڵبەتە من ئاماژەم پێ نەکرد توێژینەوەکەی ئێمە لە گۆڤارێکی نێودەوڵەتی بایەخدارا بڵاو بۆتەوە کە گۆڤارەکان عادەتەن شتێکیان هەیە کە وەکو پێوەر وایە بۆ ئاست بەرزی گۆڤارەکان پێوتێ فاکتەری کاریگەر. خۆشبەختانە ئەو گۆڤاری ئێمە توێژینەوەکەمان تیا بڵاو کردوێتەوە فاکتەری کاریگەری لە پشتی دووەوەی لە دوو زیاترە کەمەش تقریبا یعنی ئەیسەلمێنێ کە گۆڤارەکە ئاستی باشە. بەداخەوە لە وڵاتی ئێمە لە کوردستان توێژینەوە نەبوو بە culture و کاری جدی لەسەر ناکرێ و دەرەنجامی توێژینەوەکان بەداخەوە تەوزیف ناکرێ ینی لە شوێنی خۆی دانانرێت و و دواجار کاری پێ ناکرێت من لێرەوە حەزەکەم پەیامێک بۆ جەنابی وەزیری خوێندنی باڵا بنێرم، هیوادارم لە بە ڕێگەیە لە ڕێگەکان ئەو پەیامەی پێ بگاتەوە کە دواجاریش ئەکرێ خۆمان وەکو پڕۆژە یاسایەک یا وەکو پڕۆژە پێشنیارێک بەرزی کەینەوە ئەویش ئەوەیە کە وەکو هەموو وڵاتانی دنیا پێویستە توێژینەوە پڕۆژە بێت یعنی کاتێک خوێندکارێک تەلەبەیەکی دکتۆرا وەرەگیرێت یا ماستەر وەرەگیرێت پێویستە موشریفەکەی، سەرپەرشتیارەکەی، پڕۆژەیەکی هەبێ پێش ئەوەی تەلەبە وەرگرێ. ئەم پڕۆژە پڕۆژەیەکی درێژخایەن بێ. بۆ نموونە. من پڕۆژەیەکم هەبێ لەسەر بنەبڕکردنی ئەم نەخۆشیە کە لە وڵاتی ئێمەیا هەیە و ئەم پڕۆژەیە درێژخایەن بێت و چەندین تەلەبەی دکتۆرا و ماستەری لەسەر وەرگرم یەک بە دوای یەک ئەمان بڕۆن و تا دواجار من ئەگەمە دەرەنجام و چارەسەر کە بەداخەوە ئەمە لە هەموو دنیایا follow ئەکرێت لە وڵاتی ئێمە ئەمە follow ناکرێ هەر مامۆستایەک پڕۆژەیە یاخود proposal ێ بەرزەکاتەوە لەسەر بابەتێک ئەڵێ من تەلەبەیەک وەرەگرم لەسەر ئەو بابەتە دواجار ئەو خوێندکارە تەخەڕوج ئەکات دەڕوات و بابەتەکە بە نیوەناچڵی بەجێ ئەمێنێت. یەعنی من هیوادارم ئەو کەلتورە و جەنابی وەزیر و خوێندنی باڵا ئیش لەسەرەوە بکەن کە وەرگرتنی خوێندکار لەسەر پڕۆژەی درێژخایەن بێ و هەر مامۆستایەک کە لە زانکۆکانا توانای وەرگرتنی دکتۆرا و ماستەری هەیە پڕۆژەی درێژخایەن پێشکەش بکات و لەسەر بنەمای پڕۆژەکەیەوە تەلەبە وەرگرێت ئەو کاتەی ئێمە توانین هەر گرفتێ لە کۆمەڵگایا هەبوو دەستنیشانی بکەین و هەنگاوی چارەسەری بۆ بنێین ئەگەر بە چەند ساڵێکیش بێت. زۆر باشە دکتۆر عەبدوڵا ئەحمەد حەبە پسپۆری مشەخۆرە پزیشکیەکان سپاس بۆی لەگەڵ ئێمەدا ئامادە بوو سپاس بۆ توێژینەوەش کە بابەتێکی لەو شێوەیە وروژاند. سپاس بۆ جەنابتان. سپاس. خۆشەویستان وچارێک وەردەگرم و لەگەڵتا بەردەوام.